مامەسا کام دارەیان موجا خۆی پێم بڵێ چارەسەری وشکە ساڵی چۆن نەکرێ بە خۆی کە من پێم وتی وتم ئێمە بێ جەو بڕەخسێنین شێ دروستکەین ئەو تیشکە خۆرە زاقە کەم کەین و لەسەر باخەکانمان لەسەر کشت و کاڵەکانمان بەچی بە ڕادەی شێ دروستکردن بەچی بە چەتریکردن بەچی بە بینی زۆر نەبوون ئالێرەوە گەڵایەکم بەرێ بە ئارەزوی خۆ کە ڕووی خۆری ئێوارانە گەڵایەکم بۆ لێکەرۆ. بۆ نمونە ئەمە لێ بێ. باش با بڕۆین هەر لەگەڵمانا وەرن هەر یەک دارە دروسە؟ هەر یەک دارە. با بێین بۆ لای ئاوەکە و گڵەکە و شێکە. منیش لێرە گەڵایەکە بۆ لێیەکەمەوە. ئایا ئەم دوو گەڵا چەندیان فەرقە؟ توانین بڵێین فەرقیان زۆر زۆر. وایە؟ ڕاست. کەواتە ئەگەر بتەوێت تەماتە و شووتی و کاڵەک و ترێیەکی جوانت دەست کەوێ بێ گەڵاکەی جوان بێ. چەندێک لە ڕەگ و خۆراک ئەخوا ئەوەنە لە گەڵاوە مادەکان یەنێتە خوارەوە. کەواتە ئێمە گەڵامان جوان نەبێ بەروومان جوان نییە. دە کەواتە ئەوە گەڵای تیشکی خۆرەکە ئەوەش گەڵای شێدارەکە کە بنی ئاوە و شێدارە بنیشی لە کوێ دوور لە ئاوە. تا قسەی سەرەکی ئەوەیە سوود لە شێ وەرگرین و بە ئێمە ئەبێ 100% چەنێک هانا ئەبەین ئەڕۆین ڕائەکەین بۆ دەرمان من ئەڵێم ڕوبعێکی ئەوە ئەگەر شێکەمان خۆش بێ و بە کوالێتی یانی بە چاکی بڵاوی کەین و بەس ژێر دارەکەمانە زۆر زۆر لە دەرمانەکە باشترە. سوودێکی ئاوامان هەیە. سوودێکی ئاوامان هەیە.